شاعیر ناوی تەواوی خەلیل کوڕی ڕەسوڵ کوڕی مستەفایە و لە خێڵی سنجاویە. لە ساڵی 1910 لە گوندی شۆڕە زەردکە لەو کاتەی خێزانەکەی بۆ مەڕ لەوەڕاندن دەچنە و شوێنە لەدایک دەبێ. مخلیس تەنها تەمەنی 5-6 مانگ دەبێ کاتێ باوکی دەمرێ، بۆیە بەهەتیوی گەورە دەبێ. بەڵام دایکی مەردانە بەخێوی کردو نەیهێشت وەک زۆرێک لە منداڵانیە و سەردەمە لە خوێندن بێبەش بێ و دەینێرێتە بەرخوێندنی فەقێیان. مخلیس مرۆڤێکی دڵناسک و سۆفی بووە، بۆیە جاروبار لە ماڵێ زویر دەبێ و لە شوێنی دیکە دەگیرسێتەوە. لە دەوروبەری ساڵی 1952-1953 لە ماڵەوە زویر دەبێ و لە دووسەرە دەڕوا و نزیکەی 6-7 مانگ هیچ سەر و سۆراغێکی نابێ. تومەز دەچێتە قزراباد و لەوێشەوە بۆ کفری. هەر کە خزم و برادەرانی دەزانن لە کفریە، ڕۆژێکیان مەلا سەید محەممەدی پیرداود و مەلا قادری سوورێژەیی و مەلا سادقی فەرهادی و حاجی پیرداودی ئامۆزای مخلیس دەچنە شوێنی و لە کفری دەیدۆزنەوە و دوای هەوڵدانێکی زۆر ئینجا قەنەعەت دێنێ کە لەگەڵیان بێتەوە دووسەرە. لە ساڵی 1950 بۆ یەکەم جار دەچێتە حەج و زیارەتی ماڵی خوا دەکا. لە ساڵی 1964 بێ ئەوەی خەڵکی دووسەرە بزانن هۆکەی چییە، مخلیس باردەکا و دێتە هەولێر و لە مزگەفتی حاجی تەهای قەساب دەبێتە مەلا. لێرەش هێندەی پێناچێت دووبارە سەر هەڵدەگرێ و دەچێتە فەلوجە و لە مزگەوتی گەورەی فەلوجەدا دەبەزێ و ئاشنایەتی لەگەڵ مەلای مزگەفتەکە پەیدا دەکات کە ناوی شێخ عەبدولعەزیز سالم ئەلسامەڕایی بووە. لەوێ دەست بەوانەوتنەوەی زانستی لۆجیک دەکات. دوای ماوەیە کەڵکەڵەی چوونە شام و مەدینەی دێتە مێشک. شێخ عەبدولعەزیز پاسپۆرتی بۆ دەبڕێ و دەچێتە سووریا. لەوێ لەگەڵ شێخی نەبهانی ئاشنایەتی پەیدا دەکات. ئینجا یادی نیشتیمان دەکاتەوە و بەرە وڵات دەگەڕێتەوە و سەرێکی دیکەش لە شێخ عەبدولعەزیز دەداتەوە. پێش ئەوەی بگەڕێتەوە هەولێر نامەیەک بۆ شێخ مستەفا دەنووسێ و تێیدا دەڵێ لەم ڕۆژانە دێمەوە هەولێر. هەرکە دەگاتەوە هەولێر یەکسەر دەچێتە خزمەتی شێخ و زۆر لەوە دەترسێت کە لێی زویر بوو بێ، بەڵام شێخ بە جوانی وەری دەگرێتەوە و دڵی ناشکێنێ. دوای ئەمە بە ماڵەوە دەچێتەوە دووسەرە هەتا ساڵی 1975. ئەم جارە بە یەکجاری دووسەرە و ماڵ و منداڵ بەجێ دێڵێ و دەچێتە خانەقەی شێخ مستەفا لە شەقڵاوە. لەوێ وەکو زاهیدێکی گۆشەگیر خەریکی خواپەرستی دەبێ. لە هەموو کاروبارێکی جیهان پەرستی دوورە پەرێز دەبێ و جاروباریش سەردانی مزگەفتی شێخ مستەفا و گوندی دووسەرە دەکاتەوە. مخلیس هەتا دەهات پیری و نەخۆشی تەنجی پیاڵ دەچنی. ماوەیەک لە مزگەوتی شێخ مستەفادا بە نەخۆشی کەوت و پاشان بردیانە نەخۆشخانەی سەدام کە نەخۆشخانەی ڕزگاری ئێستای هەولێرە. بەڵام نەخۆشیەکەی تا دەهات قورستر دەبوو. ئەوە بوو لە 5-6 ساڵی 1985 زەهراوی مەرجی نۆش کردو بەرەو ژیانی نەمری هەنگاوینە و تەرمە پیرۆزەکان بردە گۆڕستانی گردی پیرداود و لە نزیک فەتەح ئاغای دووسەرە بەخاکیان سپارد و هەزارەها هیوا و ئاواتی مەزنی زیندە بەچاڵ بوو. دیوانی مخلیس. دولبەرم دید لە چەمان مەست و خەرامان دەگەڕا، جامی مەی پێبوو لە دوو مەجلیسی ڕەندان دەگەڕا. دیدە شەو هەروەکو دەریاد و ڕوو مەرجانی ڕژاند،
بۆیە دولبەر وەکو غەواز لە کەناران دەگەڕا. دڵی ون بووم کە گەڕام تا سەر و سۆراغی بکەم، لە بیابانی خەتام دید لە غەزالان دەگەڕا. ئەوی زاهید بوو دوێنێ کە نوارڕیم بەدزی، عیشقی دنیای لەسەریدا بوو پەرێشان دەگەڕا. عەقڵ و دین مەنزەری عاشق نییە مخلیس کەم و زۆر، سەیری سەنعانی بە زونارەوە حەیران دەگەڕا. قوربان لە غەما فەوتام، فەوتام لە غەما قوربان، زیندان بووەتە قەسرم، قەسرم بووەتە زیندان. تاکەی وەکو ناڵین نەی، ناڵین وەکو نەی تاکەی، هیجران بە خودا بەسیە، بەسیە بە خودا هیجران. بێدەر لە دەرت کەوتوم، کەوتوم لە دەرت بێدەر، ئیحسان چییە سابیکە، سابیکە چییە ئیحسان. چارم کە بکا وەسڵە، وەسڵە کە بکا چارم، دەرمان بەچکل نابێ، نابێ بەچکل دەرمان. کە پەرد بوو زوڵفەکەت پەرد بوو خەیاڵم، بەرابەر نەقشیە برۆد وەک هیلالم. هەتا وەک نەی نەگا لێوم بە لێوت، دەبێ هەر سینە کونکون بێ و بناڵم. خەریکی دەوڵەتی عیشقم لە بۆیێ، لە دڵدا خەزنەدار و دەست بەتاڵم. ئەگەر دەی بۆ هەواڵ پرسیم خەبەردە، بە چاوی خۆم هەتا بەرپێت بماڵم. کە من پیری مغانم سایەدار بێ، چ دەربەستم کە بێ جاه و جەلالم. غەزالم کەوتە سەحرا ڕاو نەکا کەس، نەوەک تووشی بەڵا بێتن غەزالم. تەماشای شیعری مخلیس کە دەزانی، کە خاوەن حیکمەت و سیحری حەڵاڵم. دەستی کورتم کە نەگاتن بەسەر و پەرچەمی یار، خۆم لە بۆ دامەنی پاکی یەکەمە تۆز و غوبار. ئارەزووی عەهدی شەبابی منی بێدڵ ئەوە بوو، دەنجی مطرب جامی مەی، دیتنی یار فەسڵی بەهار. من وەها بووم و وەهام کرد، هەموو بایە چ نییە، هەر دەمێکی کە بە بێیار بچی دەڕوا بە خەسار. مودەتی ستەشنە لەبان منتەزرەی یارێم مەنەند، ساقیا موژدە کە یار ئامەدەست بادە بیار. عاشقی مەوهیبەیە گۆتە نییە دەم مەکەوە، با بمێنێ لە دڵت هەرچی هەیە مەی خەرەزار. ڕوو لە مەنزڵگەهی دڵدار مەکە قەت بەس بە دەلیل، دوورە دەرچی بە سەلامەت چ پیادە و چ سوار. سالکێکی ئەسەری حوسنی سلوکی کە نەبی، حەلی ئیشکالی دەکا ئاوی ترێ و ئاوی هەنار. گەر بکەم وەسفی قەدی دولبەرەکەی خۆم لە چەمەن،
ڕادەوەستن بە ملی کەچ چ سەمەن سەر و چنار. تاکو گەنجێکی نەفام بووم مەیلی پیرانم هەبوو، هەر کە پیری کەوتە سەر ڕووم مەیلی گەنجانم هەبوو. هودهودی بادی سەباوا لە سەبا هاتەوە لام، موڵکی گەنجیم تا هەبوو مرغی سلێمانم هەبوو. زولفیار لوتفی لەگەڵمان تا هەبوو خۆش بوو جیهان، بۆ هەموو فەسلێک لە ساڵ سێبەر و سەیوانم هەبوو. سینەکەی بێچینەکەی تاک و ڕەقیب تێکی نەدا، باغی سێوان و هەنار و باغی خۆخانم هەبوو. دەست لە تەختی سەڵتەنەت هەڵبگرە هەر ڕەندی بکە، سەردەمێک ئەمنیش وەکو تو قەسر و هەیوانم هەبوو. ناو نیشانت نەوێت تا بارەگای پیرۆزیار، ڕووی نەدامێ یار هەتاک و ناو نیشانم هەبوو. دڵ بە هیچ چشت بەند مەکە دەمچی دەویست ئەوها بکە، تاکو ئەو دەرسم نەخوێند ژینێکی پڕژانم هەبوو. گەه لە مزگەوتان خەریک بووم زیکر و تەهلیلەم دەکرد، گەه لە مەیخانە شەراب و لاوک و حەیرانم هەبوو. پێم لەسەر پێدادەنا بادە بەدەست و یار لە ڕۆخ، کەوسەر و ئاوی حەیات و حور و غیلمانم هەبوو. شەو لە مەجلیس یار کە زولفی خۆی لەسەر ڕوو لادەدا، مانگە شەو پێویست نەبوو شەمعی شەبستانم هەبوو. ڕەنجی دوو ڕەنجیم لە مەیخانە بە مەی شوشت ئافەرین، مرشیدێکی ناسح و هیممەتی مەردانم هەبوو. پێم لە نێو مەیخانەدانا گەیمە نێو جاه و جەلال، تا لە نێو مەدرسە بووم قەلبێکی وێرانم هەبوو. هەروەکو ئێستا کە دەمبینی لە پێش شاوانە بووم، هەیهوو هەیهوو چەندە شەوقی شەنگە بێریانم هەبوو. قەد لەبیر ناکەم بواران بۆ قەراجی وەک دەچووم، ئارەزووی ڕاوی قوڵینگ و کارغەزالانم هەبوو. ڕوو لە نێو مێرگ و کولیلک و سەیری ئاوانم دەکرد، شەو لە دیوانی هەوەسدا لافی سوڵتانم هەبوو. تا دەمام لەو هۆبە ڕەشمارانە هەر کەیفم دەکرد، بۆ هەموو تەرزە غەمێکی بەزم و سەیرانم هەبوو. چەند لە بۆتان و لە خۆشنا و لە نێو شاران گەڕام، چونکە سۆرانی بوو مخلیس مەیلی سۆرانم هەبوو. تا لە ڕێگەی عاشقی سەردانەنی سەر ناکەوی، دەست و بردی گەر نەکەی ڕێت ئاخری بەرناکەوی. گەوهەری عیشق و تەبیعەت پەروەری ڕێک ناکەون، گوڵ لە جێگای شۆڕەکات قەت ناڕوێ و هەر ناکەوی. هەرچی ئەو ڕۆمەستی بادەی چاوی دڵداری نەبی، قەت سبەی لێوی بە بادەی ئاوی کەوسەر ناکەوی. تا هەناسەم پێی نەگا ناپشتوێ لێوی نیگار، خونچە تا بای لێنەدا گرژینەوەی دەرناکەوی. مخلیسا تا گەرمە بازاڕی مەتاعی عاشقان،
فرسەتە ئەوڕۆ سبەی بەڵک وەها هەر ناکەوی. نەسیمی بای شەماڵ بابێ لە ئیقلیمی وەفاداران، لە پایتەختی سەبا هودهود چ بینێت چاکە بۆ یاران. لە بازاڕی دوڕ و گەوهەر فرۆشان ساغی مەرغوبە، نەماوە قیمەتی ئەمما لە بازاڕی ڕیاکاران. هەزار گوڵوا لە باغی دابڕ و سۆری دەغومرێتن، کەچی هیچ بولبولێ نایەت شریکەی بێ لە سەرداران. بە جامی زەڕنیگار ساقی وەرە پەندێک لە من ببیێ، سەحەرگاهان بکە پەرهیز لە تیری دڵ برینداران. لە بۆ سوڵتانی من نابێ لە پەردەی کیبریا دەربێ، کە گوڵ دەرهات لە پەردەی خۆی بووە مەنزوریە غیاران. لە بابەت عیشقەوە مەدوێ لەگەڵ ناجسنی هەم عەسرت، گرەی دڵ بۆ کەسێ دەرخە خەبەردار بێ لە ئەسراران. بەهارە خۆش بەهارێکە دەمی چوونی قەراج وا هات، بەجێ مای بۆچی دانیشتووی تەماشا کۆچ و کۆچباران. لە یاری بێغەشە و کەس ئەنەلحەق نەخشی خینی بی، حکایەت زۆر گوێ مەگرە لە هەرزەگۆی بەدکاران. لە سایی هیممەتی پیری موغان مخلیس تەمای وایە، بەخۆشی ڕابوێریتن لەگەڵ سەرخۆش و هۆشیاران. شاها ئەتوو شاهێکی لەسەر تەختی کەمالی، جارێکی بپرسە لە گەدای خۆت چییە حاڵی. ڕووی مانگی شەوی چاردەی ئەیامی بەهارە، ئەو خاڵی لەسەر ڕووی بووەتە نەقشی جەماڵی. کەوتومەتە ژێر هەڵمەتی بازێکی عێراقی، ڕۆم و عەجەمی دەینمە ژێر سێبەری باڵی. بۆ بچمە دەری ناکەس و نەودەوڵەتی ئەوڕۆ، هەر دێمەوە دەرگانەی تۆ بنەماڵی. جامێکی بە فتوا کە حرامە بدە ساقی، جامێکی لە خوێنم ئەتوو نۆشکە بە حەڵاڵی. دەڕوا وەکو خەوەسڵ و فیراق و هەموو ئەزداد، دنیا چ سەباتێکی نییە شیرن و تاڵی. پێی ناکرێت دەست هەڵگرێ مخلیس لە مەحەبەت، تا پیر دەبی هەر دێتەوە سەر دەوری مناڵی. دولبەر کە سەبا زوڵفی لەسەر ڕوومەتی لادا، بنوارە مەلەگوا لە سەمادان لە سەمادا. پارێزی کەساندا دڵ کە بگا دەستی بە مەقسوود، بۆ کوشتنی تیرباری بەجارێ لە پەنادا. چاوم کە سپی ماوە لە دووریت وەکو یوسف، جامەت چ دەبێت جارێ ڕەوانکەی بە سەبادا. دیتی کە سرم خستە بەری پێی بە تەمای ڕووی، لەم ڕێگەیە لایدا و گەفی کرد سەری بادا.
من ڕەندیەکەم زاهیدی خودبین چیەتانت چەند بەستە زمانیەت و خۆت کوژ لە ڕیادا هەرچەندە کە مخلیس بە نەزاکە دەدوێتن ئەو ڕافزی بابە ئەبەدا ڕێغەنە نادا کەی دەگا دەستم بە باڵای بەرزیاری شەنگ و شۆخ دەفعەیە لەو باغە نەمدیوە هەنار و سێ و خۆخ هەر کەسێکی بوو بە عاشق یاری دڵنەرمی نەبی عمری گەنجی و عمری پیری هەر دەبێتە ئاخ و ئۆخ دەستی خۆم دانا لەسەر ڕوون لێوی خۆم جوڵاندەوە زاڵمەی سۆر هەڵگەڕا ئەبرۆی بزاوتن یانیۆخ بەزمە و شۆوا مەکە زایع ببیتن هاتنم ڕۆحەکەم بۆ تۆ بێ بەس مەنعم مەکە بدیەمە ڕۆخ مخلیسا دانیشە تازە تۆ دزیت پێ ناکرێ باغەوان دایم بەهۆش تۆش پیر و ساحب کۆخە کۆخ عمرێکە کەوا دەربەدەری جەور و جەفاتم ئەو ڕۆکە کە جەژنە بە تەمای خێر و خەڵاتم بۆ ڕەسمی وەفا وەقتی وەفات وعدە بدەی دێم تا زیندووە بم منتەزیری بۆنی وەفاتم تاوا بە حەیا بیەتوەی شۆخی زەمانە هەر چۆنی حەیاتم ببی مەمنونی حەیاتم معلومە لە دەستۆ شکاوە دڵی ساغم حیکمەت چییە ناپرسی بە قوربان کە شکاتم بادت کە قەپاند و دەری شادیت کە قەپات کرد لەو ڕۆژەوە بە جان و بە حەواس جوملە قەپاتم خۆم کردمە بەری خۆم لە غەمی دووری قەبای ڕەش بیستومە دەڵێن پاشم لە ڕەشپۆشی قەباتم کوێرە بە تەمای چاوە هەتا مابی لە دنیا تا ڕۆژی جەزا مخلیسم و هەر بە تەماتم بە سحری چاوی سەحاری هەڵستا عەقلی لێستاندم بە پشکۆی ڕوومەتی سۆری سەراسەر جەرگی برژاندم لە مەیدان هات و چوو دەستی لەسەر تیر و کەواندانا بە ناحەق هەروەکو دوژمن لە گۆلی خوێنی گەوزاندم کە هەوری دیدە بارانی نەباران تاکو زستان چوو ئەمن زانیم کەوا و ساڵ بەخۆ ڕاچووەبی چاندم دەمی وەک غونچەی تەنگی
نەپشکوت و دەفعەیە ئەسڵا لە دەوری باغەکەی چەندی وەکو بولبول چریکاندم کە داوای ڕۆحی لێ کردم منیش ماچم تەمەنا کرد کە زاناندم دڵی دەشکێ دڵم نەشکاند و سەلماندم کە ئەمری کرد دەبێ مخلیس لەسەر بدرێ وتم بۆچی گوتی ئەمشۆ لە خەوما دیت کە هات سوخمەی ترازاندم ئارەزووی تەوبە دەکات دڵ بۆیە غەمگینمە من چۆن دەبیتن تەرکی عشق و تەوبە نەشکینمە من نەو نەمان فەسڵی بەهار و جەژنی قوربان هاتەوە مەوسمی سەیر و تەوافە بۆچی نەتبینمە من ساقی سادە بێنە بادە دەم بەخەندە ڕووکە من مبتەلای لێوی پیاڵەی صاف و ڕەنگینمە من سینەکەم پڕ ئاگری عیشقە وەکو مرغی سەحەر گەر غەزەل خوانی بکەم دنیا دەسووتێنمە من بریندار نیم بە شیر و تیری کەس خوا شاهیدە سەیدی پەنجەی دیدەباز و جەنگی شاهینمە من وا لە گشتکوهی فراقا داچووە مخلیس بەدڵ ئەهلی دڵ تا تێبگەن فەرهادی شیرینمە من دڵبەرێکم هەیە من بسکەکی چین چینی هەیە چاوەکی بێغەرەز و سینەکی بێچینی هەیە زولفی زەردی کە لەسەر کوڵمی سپی حەڵقە دەدا گەنجی زی و ڕاستە کە چەند مارێکی زێڕینی هەیە سەیری ئەو قامەتە کە هەر لەسەری تا بنی پێی ڕۆژ و شەو نەرگس و گوڵ عەرعەر و نەسرینی هەیە لێوی شیرینی ئەگەر بێ بە تەبەسوم بدوێ غونچە باغی ئیرەم و شانەی هەنجوینی هەیە خۆشە لام دەستی بنەخشێنی بە خونی دڵەکەم تاکو وەسفی بکرێ دەستەکی ڕەنجینی هەیە باکەیەقەی بدڕێنێ بکە سەیری مەمەکەی ئاسمانی حوسنی ئەو یارە چ پەروینی هەیە وردەخاڵی ڕەشی وایە کە عەتر بەخشیەکە مامزی چین و خەتا نافەی موشکینی هەیە بۆیە فەرهادی سیفەت کەوتمە کێوان بەتەمای وعدەی ئەو کچەمە خینەکی شیرینی هەیە هەرچی گوێ بگرێ لە مخلیس دڵی ئاگر دەگرێ سەرگوزەشتەی من و تۆ تامی مەموزینی هەیە یەکەمە دڵدارەکەم بێسانیە یەک دوو ساڵە بێتۆ یەک دوو سانیە بێ جینایەت جانی من جانم دەبا
کاری وا هەر کاری یاری جانیە. ئێرە بێبانبای هەیە فەرمووی بڵێ، ئێرە دەی بیبان نییە بێبان نییە. دولبەرم وانی نییە ئەمما ڕەقیب، ڕازی نابیتن دەڵێتن وانییە. چایەکی قورسم بە چاکە خواردەوە، پاشی زانیم خوێنی خۆمەت چانیە. یاری شێروانیم بە لەهجە و پەنجەکەی، تی بفکرە تی دەگەی شێروانیە. ئاوی دیدەم زەرد بووە بێتۆز و کا، ڕەنگی خوێناوی جگەرمە کانیە. بێشکە دەستکورتی عیشقە مخلیست، ڕاستیە بۆ تۆ دەڵێم شکوانیە. گەنجی عیشق و عیشقی گەنجی دەوڵەتێکی باقیە، زینەتی ئەو دەوڵەتە دەست و پیاڵەی ساقیە. قەت برین و زەهری عیشقێکم نەدیت چابێتەوە، ئاشکرایە حیکمەتی بێمەرهەمی و تریاقیە. دڵ لە ژێرە و قەسرەتی رێکی لە بۆ هات کاری کرد، لام کەوانی وا لە لای چاوێکی ئەبرۆ تاقیە. گەرچی عاشق عەیب ئەسراری دڵی خۆی باز بکا، هەرچی دێتە سەر زمانم هەر لەبەر موشتاقیە. دەست لە باڵای بەرزیار هەڵ ناگرێ مخلیس بەدڵ، شیعرەکانی بۆیە مەعنای هێندە بەرز و ڕاقیە. ئەم لاوە وەکو لەو لاوە تەماشاکە چلاوە، وەستاوە ئەوەندە خاوە دەڵێی خاوە ڕواوە. قەت عەرعەرە لەب شەکەرە ڕەنگ ئەسمەرە چاوی، غەمازە پەرینازە دەڵێی بازە لە ڕاوە. ڕووی وەک گوڵە مووی سونبولە، خاڵ فولفولە برۆی شمشیرە موژەی تیرە بە سەد لیرە کڕاوە. ئەم پەرچەمە وا پڕخەمە وەک لەملەمە زوڵفی، زنجیرە عەقڵ گیرە بە ئینسان نەکڕاوە. ئەم قامەتە ئەم سوورەتە ئەم نەخش و نیگارە، معلومە لە عالەم کە بە پەڕگار نەخشاوە. سەربەستە عەجەب مەستە لەبەر دەوڵەتی حوسنی، خۆی بوویتە جەفا پشت لە وەفا لوتفی نەماوە. تۆی شافی ئەتۆی کافی لە بۆ عیلەتی وافی، ئەم عیلەتە تەشخیص بە لوقمان نەکراوە.
گەر گوڵی من بولبولم وەر ئاتەشی پەروانەمە خۆ ئەگەر لەیلایی منیش مەجنونیە و چاوانەمە لێم گەڕێ با بێم تەماشای باغەکەت کەم پڕ بە چاو چەند دەمێکە ئارەزووی ئەو سێ و ئەو خۆخانەمە ڕۆژی ئەحسان و خەڵات بەخشینە و ڕۆجەژنەیە وەک هەتی و هاتوومە دەرگا چاوەڕی جەژنانەمە شار بە شار و دێ بە دێ کوچە بە کوچە دەر بە دەر ڕۆژ و شەو دێم و دەچم وەک تەیری بێهێلانەمە مخلیسی بێکەس شەهیدی عیشقە دەستی لێمەدەن خونی گەشت بۆ ڕۆژی داعوا شاهید و نیشانەمە زولفی داوداوی هەموو داوێکی هەر داوی منە بازی چاوی فێرە ڕاوی هەر لە بۆ ڕاوی منە قەدی لاولاوی هەموو لاوێکی دوولا کردووە ئاتەشی ڕووی بۆ خسووسی جەرگی برژاوی منە سەیری سەحراکە چ ڕەنگینە وەکوو فەسڵی بەهار قەترە قەترە و چک چکەی خووناوی دوو چاوی منە بۆنی شەو بۆ دێ لە نیوەی شەو هەموو شەو تا بەیان پێم مەڵێ ئەو بۆنە بۆنی پەرچەمی خاوی منە تو خودا مخلیس کە سوتای عشقی تۆیە دولبەرە بیکە نەقشی قەبرەکەی ئەو عەبدە سوتاوی منە کە لە داو بەر بوو دڵم هاتەوە وەک داوی دەزی هەڕەشەی کردبوو یار لێم دڵەکەت داوی دزی بە خەتا یار گوزەری کرد بە کەنارم سەحەرێ بە تکا چوومە بەریدا نەبەزی تا نەبەزی ڕەشەماری کە زیان دێن و دەچن وەک حەرەست بنی قەت نایێ برینێ گەزی لێدابی کەزی ڕەز و باغێکی پڕی میوەی نایابی هەیە کە بەکار نێن هەموو ئاخر دەڕزێتن لە ڕەزی بە هەوای دەوری جوانی دووەرە مخلیس بدوێ لە ژوان خۆشە بوەستی لە شەوا تا دەتەزی پەردە لە ڕوو تا هەڵدەوە هەرچی دەبیتن با ببی مەستانە نەختێ لاکەوە هەرچی دەبیتن با ببی ڕەنگ زەردی دەستی فرقەتم مردی شەمامەی بێخەتم سابم خەناو بێستانەوە هەرچی دەبیتن با ببی دڵ تۆی کە دید نەیما قەرار جێی خۆی نەدا غیار و یار
خۆی خستە وەرتەی عیشقەوە هەرچی دەبیتن با ببی میحرابی ئەبرۆی تۆم هەبی باڕووم لە قیبلە هەر نەبی دینم بە عیشقت گۆڕیەوە هەرچی دەبیتن با ببی مخلیس ئەوانی وەی شەوە هەستە بچۆ لای یارەوە دەرمانی دەردت هەر ئەوە هەرچی دەبیتن با ببی لەو زەمانە گوێ مەدە خوتبەی خەتیب جوبەکەی دەفرۆشێ بۆ مەیعان قەریب وەعزی وەک ئاگر لە دەم دێتە دەرێ قەلبی ساردی کاری لێ ناکا لە هیب هەر لە بۆ دنیایە بەحسی دین دەکا دۆستی ڕاستی کەس نییە دینی غەریب کەس نییە بۆ یاری ئەو ڕۆ دەست بدا هەرچی دێ بۆ کاری خۆی ئەددا فریب ئاشنایی قەت لەگەڵ ناکەس مەکە گەر لە دنیا قات بێ ئینسانی نەجیب هەر کەسێکی عیشقی دنیای کەوتە سەر دەردەچیتن کاری ناکا هیچ تەبیب مخلیسا خۆت تاالبی دنیا مەکە نەک ببی ڕۆژی قیامەت بێنسیب ئەمن چ بکەم لەدەست نەفسی گەڕۆکم لەدەست ئەو نەفسە هەر وەک فرفڕۆکم تەمایتی بۆ تەمەع ڕامان بکێشێ لە لای وایە چرێس و چاوچنۆکم نەدێڵێ پاشەکەفتیمان ببیتن نەوایە هەستی بەرداتن بەرۆکم خەریکی گرتنی دنیامە ئەمما وەکو بازێکی بێباڵ و ڕنۆکم ئەگەر چی زۆر تەماعکارم لە دڵدا بە هەندێک چاکە یەکجار ترسنۆکم لە ڕەوسەی عومرەکەم چم بۆ نەماوە دەبینی وا خەریکی خاپەرۆکم لە خۆ نابیتەوە مخلیس لە تەدبیر کەچی ڕۆحم دەگاتە خنخنۆکم ئەو کەسانەی مەردی مەیدانی خوددان بێسوپا و بێتەخت و بێتاج پادشان ئاشنای ئەهلی هەوەز نینە بەدڵ هەر وەکو ئەهلی سەما هەر لە سەمان سینە پاکن لە هەوای ئەهلی هەوا گەرچی خاچینە بەدڵ عەرشی خوددان بێلەم و کەیف لەگەڵ مەولا دەڕۆن ملکەتی ئەمرن و ڕازی بە قەزان تا بڵێی بەرزن و عالی هیممەتن بۆ هەموو کەس هەڵگری باری بەڵان سوودی بوونیان بە بەدەنیش دەبڕێ بوونی گوڵ خۆشیە بۆ دڕچی گوڵان ئێوە باری هەر لەگەڵ وان بگرن تا بڵێی وا بە حقوق و بە وەفان
هەر کەسێکی ئەو کەسانەی خۆش بوێ دوور دەبیتن سەر و ماڵی لە زیان. باسی عیشق و دولبەران ئەو ڕۆمەکەن با نەکەونە بەردەمی بێئەدەبان. هەرچی ئەو ڕۆ حەق بڵێ دەڕوا سەری مخلیسا بگرە زمانت لە زەمان. مەی ئەگەر ئاوی حەیات و ساقی خدری زیندە بی، چۆن عەقڵ بڕوا دەکا دڵ ئارەزووی تەوبەی نەبی. بەر لە خەڵوەت زاهیدا سەیرێکی مەیخانە بکە، گوڵ لە باغا ناڕوێ تا خەکەکەی تێر ئاو نەبی. بۆ خەریک نابی بەڕاو ئەی تازە لاوی کەچکولا، تۆ کە بازێکی وەها سووک و لە ڕاو خۆشت هەبی. گوڵچنین لەو باغە لام وایە بە تو قەت ناکرێ، هەرچی گوڵچین بی دەبی ترسی لە خار و مار نەبی. لەو شوێنەی کە گەدا جاه و جەلال وەردەگرن، گەر دڵا تۆ لە گەدایی یەکەمین بیت چ دەبی. گەر ئەتوو تاڵبی یاری لەسەر و ماڵ وەرە دەر، یار ئەگەر بوو بە سەیار یار کە نەبوو بات چ نەبی. مخلیسا تۆ لە ویساڵ و لە فیراق وەک دەدوێی، هەر بە ئاداب بدوێ سوودی نییە بێئەدەبی. ڕۆژ و شەو بنوارە ئاساری خودا، چۆنە نەقشی نوچی پەڕگاری خودا. هەندەسەی کەونی بەتەر زێگرتووە، جوملە ڕەنجین هاتووە کاری خودا. سەیری بولبول کە بۆنی گوڵ دەکا، چۆن دەکا ئیزهاری ئەسراری خودا. سۆزی پەروانە لە ڕۆژ دەرناکەوێ، شەو نەبێ نابینێ ئەنواری خودا. غەرقی نێو بەحری هەوا هەر تینووە، تا دەگات چاوی بەدیداری خودا. مخلیسا خۆت ناگەیە کۆی دولبەرت، دەست بگەینە دامەنی یاری خودا. بەر لە پەیدابوونی عالەم ئاشتەی خۆی بوو خودا، جۆشی عیشقی خۆی لە خۆی ویست خۆی بە خۆی پیشان بدا. چاوی خۆی جێڕات چ ئاوێنەی بەبەر چاوی نەکەوت، خۆی هەتا تێدا ببینێ و تێر تەماشای خۆی بکە. ڕووی لە ئیقلیمی عەدەم کرد کردی ئیقلیمی وجود، بوونی دەرخست بە نەقش و هەندەسەی ئەرز و سەما. خۆزی چاوێکت دەبوو دەدیت چ نازێکی دەکرد، حوسنی خۆی وەک دیت لە نەینۆکی وجودی ماسیوە. هەر کەسێ لەو ڕۆژەدا عیشقێکی پەیدا کرد بێ، چۆن دەتانی لێرە ئەو ڕۆتەرکیە و عیشقە بکە. ساقیا جامێکی بینە بەخسووسی لە سەحر، تا بتانم ئەسەری مەستی بگەینم بە سەما. دوورە لەو ڕۆژە ڕەشە کەسبی فەزایل بکرێ، خینە دەڕوا لە زەمین و سەرە دەڕوا لە حەوا.
تۆ بە بێغەم کە نەبی هەر غەمی یاران بکە غەم بەڵکو دەریای کەرەمی دێ فەیەزانێکی دەکا دڵ کە وەک مەجنونە ئەوڕۆ ئارەزووی لەیلا دەکا هەر وەکو وەحشی دەسووڕێ حەز لە جێی سەحرا دەکا مەی ئەگەر ئاوی حەیات و گەر خزر بێ ساقی من بۆچی لەو فەیزە بە دەربم من نەبم کێوا دەکا من لە ڕەغمی خەسمەکەی خۆم هەر دەڵێم یا مستەفا هەر بەڵایە دێ بەخێر بێت چی دەکا هەر خوا دەکا تۆ حیجازی و من عێراقی لێکتری دوورین بەجێ دڵ لە دەرگای بارەگای تۆ ڕۆژ و شەو ئاوا دەکا چونکە سوبحانە الەذی ئەسرا لە بۆ فەزلی تووە تازە مخلیس دێت و کەشفی حیکمەتی ئیسرا دەکا لەب شەکەر من تەسکەرەم ڕۆژی ئەزەل وەرگرتووە بۆچی ئەمڕۆ کە بیتاقم نادێ چم کردووە مەطلەبت گەڕ ڕیشوەتە فەرم و ئەفەندم چت دەوێ ماڵ و ئەولاد و سەری خۆم وا لە پێش دەستی تووە وانەکەی ئەمما ڕەقیب لەم مەسئەلە دەوری هەبی چونکە زوڵم و مەکری هەروەک ئاغەواتان فێر بووە نەقدی ڕۆحی من لە من وەرئەگری بۆ تۆ خۆیە خوا قەندی لێوی تووشی گەر وەرگرت بێ وای کردووە دڵکەوا مەئلوفی چاکەی وەسڵی تۆیە بەینەکە چایەتی و چایی نەدیوە سەبر و ئارامی چووە هەرچی مەئمونی ئیداری حوسنی تۆیە یەک بە یەک گەر بکەی کەشفی دەزانی هەر کە خائین دەرچووە تۆ کەوا سوڵتانی شاهم مەیلی زوڵمت گەر نەبی دەفعەیە پرسیارەکەی ڕەعیەت کەوا حاڵی کووە سەیریم گورگانە کە ئەم عاشقانە چۆنە خۆن بێخەبەر ماوە میرم مەستە یا خۆ نووسووە شاری تۆیە عاسیمە بۆ شاری معشوقانی تر عاسیمە جێی عەدلە جانە زوڵمی کەی تێدا بووە گەر موسڵمانن بە فەخری ئەنبیاتان سوێن دەدەم گەر نەسارانە بە عیسا کەی دیانە دوا بووە وایە عیشقی دولبەران دەخلی بەسەر دیندا نییە خۆت و ویژدانت تەماشاکەن چمان لێ هاتووە ئەی خودا هاوارە هەر خۆت زوو بە هاوارمان وەرە گەر ئەتو لوتفێنەکەی دەستمان لە ڕۆحمان شوشتووە مەسئلەی تەموینی عیشقت غەدری زۆر تێدا هەیە چەند کەسی وەک مخلیسی قەرداری مەحروم کردووە بەرگی شادیم قەت لە قۆڵ هەڵنەکشا دامەنی نازم لە عارد قەت نەخشا من کە دەمرم غەمی گەورەم مەوەیە
قەت نەگۆترا بەچە کوردێ بوو بە شا. ئەجەل وەک قاوەی سافە، فەلەک وەک قاوەچی وایە، عەجایب قاوەخانێکە سەرایە و کۆنە دنیایە. خەیاڵت وا نەبێ موخلیز لە دەستی قاوەچی دەرچی، هەزار سوڵتان و شاهەنشای بە یەک فڕق قاوە قاودایە.